يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئیمانداران و خواناسانی زۆر بەڕێز، لە مانجی ڕەبیع الأول داین. مانجی ڕەبیع الأول مانجی ڕەبیعی یەکەم لە کوردەواری خۆماندا بە مانگی مەولودی پێغەمبەر صلی الله عليه وسلم ناسراوە. پێشینانی خۆشەویستی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وایان داناوە کە هیچ شتێک لەم مانگەدا گرنگ نییە کە ئینسان قسەی لەسەر بکە، وەکو ئەوەی لەم مانگەدا هیچ شتێکی تر جێگەی باس و خواز نەبێ جگە لە یادی لەدایکبوونی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. تەنانەت ئەو مناڵانەی لە کۆندا لەم مانگەدا لەدایک دەبوون ناویان دەنان مەولود، بۆیە کوردەواری و مەولودی پێغەمبەر صلی الله عليه وسلم دووشتن کە لە یەک دانا بڕێن بە درێژایی مێژوو بەویستی خوای گەورە تا قیامەت. ئێمەش ئەم ساڵ لە یادی لەدایکبوونی پێغەمبەری پێشەوا و سەروەرماندا صلی الله عليه وسلم ڕوو لە ڕوحی هەمیشە زیندووی ئەو سەردارەمان دەکەین و دەڵێین: ئەی پێغەمبەر صلی الله عليه وسلم، من دەنجێکی زۆر بڵندی چوار پارچەکەی کوردستانم. لە یادی لەدایکبوون تا بە نوێنەریەتی 40 ملیۆن مەردە کوردی ستەمدیدەی هاوزمانم. زۆر تامەزرۆی دیدارم و عەوداڵانە و بە خێرایی ئەمڕۆ بۆ خزمەتت هاتم تا لە بری تێگڕای گەلم بڵێم قوربانی ڕێگاتم. یادی بوونت هەر پیرۆز بێت، پڕ لە شکۆ و جیلوەدار و پڕ لە سۆز بێت. بەو ئومێدەی بەم دیداری یادی بوونە زیاتر گوڕمان تێبێتەوە، دڵمان زیادەتر لە جاران بە ئەڤینی تۆی خۆشەویست پڕ ببێ و گەش ببێتەوە. ئومێدەوارین یادی لەدایکبوونی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نوێبوونەوەی ئیمانەکەمان بێ. ئیمانداران و خۆشەویستانی بەڕێز، دیارە هەمومان پێغەمبەری خوامان صلی الله عليه وسلم خۆش دەوێت، بەڵام ئەوەی گرنگە ئایا بەچی پێغەمبەری خوا ئێمەی خۆش دەوێت؟ زۆر کەسی ناودار و گەورە هەیە لە مێژوودا هەموو خەڵک دەیناسێ، تۆش دەیناسی، بەڵام گرنگ ئەوەیە ئەو تۆ بناسێ. زۆر جا دەبیستی دەڵە فڵان کەس، دەڵە بەڵە دەیناسین، بەڵام ئایا ئەو تۆ دەناسێ نەخێر. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کۆمەڵە صیفات هەیە کە لە متارەدا بە ئیزنی خوا باسی دەکەین لە هەر کەسێکە هەبێ دڵی بەخۆی خۆش بێ کە پێغەمبەر بە شەخسی دەیناسێ. خاڵی یەکەم، وەکو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خەمخۆری خەڵکی بین کە بێنە ناو ئیمان و ڕزگاریان ببێ لە کوفر. ئایا ئەمە خەمی جەنابتە؟ دڵخۆشی بەوەی کە خەڵکێک دەبینی ڕوو لە ئیسلام و لە مزگەوت و لە خواناسی دەکا؟ ئایا ڕۆژێ لە ڕۆژان خەفەتت بەوە خواردووە کە خەڵکێک بێدین دەبێ و لە ڕێبازی محەممەد صلی الله عليه وسلم دوور دەکەوێتەوە؟ ئەگەر ئەم خەم و هەمە و ئەو دڵخۆشیت هەبێ، ئەوە صیفاتی پێغەمبەرە صلی الله عليه وسلم، کەواتە پێغەمبەر تۆی خۆش دەوێ. کە دەڵێن خەڵک ڕزگاری بێت لە ئیمان بۆ کوفر، هەر مەبەستمان ئەوە نیە نوێژ و ڕۆژوو بکە. ڕزگار بوون لە کوفر هاتن بەرەو ئیمان، یعنی ڕزگار بوون لە بەدبەختی بۆ خۆشبەختی، لە ستەم بۆ عەدالەت، لە هەژاری بۆ خۆشگوزەرانی، لە شەڕ بۆ ئاشتی، لە کۆیلایەتی بۆ ئازادی، لە نەزانین بۆ پێشکەوتن و زانستی بەسوود. خوای گەورە لە قورئانە لە وەصفی خۆیدا دەفەرمێ: ئین الله بالناس لەڕەئوف ڕەحیم. بەڕاستی بە تەئکید خوا بۆ هەموو خەڵکی ئەم سەرزەویە، بۆ تێگڕای بەندە و دروستکراوەکانی دوو سیفەتی خۆی داناوە. لە ڕەئوفون زۆر دڵسۆزە، ڕەحیم زۆر بەبەزەی و میهرەبانە. خوای گەورە بۆ تێگڕای بەشەریەت تێگڕا، هەمووی
دڵسۆزە هەروەها زۆر بە سۆز و میهرەبانە. سبحان الله لەناو هەموو پێغەمبەرانیشدا ئەم دوو سیفەتەی خۆی بەخشیەوە بە پێغەمبەرەکەی. دەفەرمێت لەقەد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. لسورة التوبة آية 128 دەفەرمێ سەرنج بدەن خەڵکینە لە خۆتان هەر لە بەشەر پێغەمبەرێک هاتووە کە دەیناسن شارەزای ئەخلاق و ڕەوشتی 40 ساڵی پێش پێغەمبەرایەتینی کە ئەمینداری و ڕازگۆییە. قەت درۆی لێ نەبیسراوە، قەت خیانەتی بە کەس نەکردووە، قەت ڕۆژێ لە کەیەکی بەسەرەوە نەبووە بتوانن بەسەر چاویدا بدەنەوە. عزیز عەلەیه ما عنیتم، زۆر خەمخۆرتانە. هەر وەختێ ئومەتەکەی تووشی خەمێک بن، تووشی بەڵایەک بن، تووشی بێدینیەک بن، خەمیان لێ دەخوا. حەریص عەلەیکم، زۆر دڵخۆشە کە ئومەتەکەی ڕوو لە خێر بن، تەبا بن، برا بن، خۆشگوزەران و خۆشحاڵ بن. بالمؤمنين رؤوف رحيم، زۆر دڵسۆزە بۆ ئومەتەکەی، زۆر بەزەیە بۆ ئومەتەکەی. ئەو سیفەتانە لە هیچ پێغەمبەرێکی ترا خۆی گەورە لە قورئانە ئەوە باسی نەکردووە. خۆی ڕەئوف ڕەحیمە، پێغەمبەرەکەشی ڕەئوف ڕەحیمە. دەی تۆ جوابە بۆ خەڵکی خەمیان بخۆ، دەفرەکەت چی تێدا بێ ئەوە لێ دەڕژێ. سیماهم في وجوههم من أثر السجود. خوا لە قورئانە دەفەرمێ ئینسانی نوێش خوێن، ئینسانێک کە سەری بەندایەتی و سوزدەی خستۆتە سەر زەوی، وەڵڵی لە سیمایدا دیارە ئەم ئینسانە نوێشکەرە، ئەم ئینسانە خواپەرستە. ئینا نەڕاکە من المحسنین. کاتی خۆی بەندیەکان بە یوسف پێغەمبەریان دەگوت لە سجن ئاوتیان وەڵڵی ئەو دەم و چاوە دیارەکە ئینسانێکی باشی. دەی تۆش ئەوەی کەوا پێغەمبەر صلی الله عليه وسلم خۆش دەوێت لە ناخا با بە کردار دەری ببڕی، کردارەکەش ئەوەیە هیدایەتی خەڵکی خراپ بدەیت. شوێن کەوتوان و خۆشەویستانی محەممەد صلی الله عليه وسلم ئیشیان ئەوەیە کۆت و زنجیر لە دەست و قاچی تاوانباران دەکەنەوە، نەک تووشی زیندانیان بکەن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەموو ژیانی ڕەحمەت بوو. زانایان دەفەرمون پێغەمبەری خوا لە ژیانیا بانگی نەداوە. ڕەمبێت جەنابەت جارێک لەوە بیرت کردوێتەوە ئایا پێغەمبەر قەت بانگی نوێژی داوە؟ نەخێر. دەی بانگ لە ئیمامەت گەورەترە، بانگ خێری زۆر زۆرە. ئەوانەی بانگدەرن لە ڕۆژی قیامەتە لەبەر خوا بە جوانی بانگ دەدەن و دەنگیان خۆشە و خەڵک پێیان ئاسوودەیە، لە وەختی خۆیان بانگ دەدەن و زیاد و کەمی لێ ناکەن، ئەوانە گردنیان لە هەموو کەس لە قیامەتە بەرزترە. پاداشتێکی یەکجار زۆریان هەیە، حتا شوێدەنگی ئەو بانگدەرە بڕوا بەرد و دار شاهیدی بۆدا لە قیامەتە. باشە کە ئەم هەموو خێرە هەیە، بانگ بۆ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بۆ خۆی بانگی نەداوە، پێغەمبەر لە ژیانیا بانگی نەداوە. لەبەر ئەوە بووە نەوەکو کە بانگیدا، مادام پێغەمبەری خوا بانگیدا و فەرمووی حەی عەلی الصەلاح حەی عەلی الفەلاح، هەر کەسێک لە ئومەتی لەو کاتەدا گوێی لێ بێ و بەدەم بانگەکەەوە نەچێ گونەهبار دەبێ، چونکە قسەی پێغەمبەر نابێ وەکو قسەی خەڵک سیر بکرێ. ئەوەی لەو بانگەدا گوێی لێ بوو بێ و دوا بکەوت بێ نەچێ گونەهبار دەبێ، پێغەمبەری خواوازی لەو خێرە هێنا بۆی ئومەتی تووشی گونەه نەبێ، نەوەکو کەسێک بەهۆی ئەوە دوا بکەوێ و بۆی نەکرێ و خوا گوناهی لەسەر بنووسێ و تووشی فیتنە بێ، تووشی شیرک و گومڕایی بێ. وازی لەو خێرەی خۆی هێنا، لەو فەزیلەتە هێنا لەبەر خاتری ئومەتەکەی. ئەمە تەواوی ڕەحمەتە. تەواوی ڕەحمەت ئەوەیە تۆ ڕەحمەتت پێ بێ بۆ خەڵک و لابەری زەحمەت بی. وەکو سەعیدی نەورەسی، عەلامە سەعیدی کوردی هەزار ڕەحمەتی خوای لێ بێ، کاتێک کە لە تورکیا، ئەو تورکیایی کە تا ئێستاش کوردی ئێمە دەسەوسێنێتەوە، ئەو تورکیایی کە تا ئێستاش ڕۆژانە فڕۆکەکانی لە خاکی خۆماندا بە ناحەق خەڵکمان لێ شەهید دەکات، لەبەرەوەی ئێمە دەوڵەت نین و وەکو دەوڵەتان کەسێک نێ لەسەرمان بەجواب بێ. ئالەو تورکیادا عەلامە سەعیدی نەورەسی دەگیرێ، دەبرێتە سجنێکەوە سێ دەکات کابرایەک زنجیر کراوەتە قاچیەوە، سامی لێ دەبارێ، کابرایەکی چوارشانەی کەتەی زلە، هەموو بەندیەکان لێ دەترسن، دەست و قاچی گیراوە بیکەنەوە پەلاماری خەڵک دەدا. دەفەرمێ ئەمە چێیە؟ ئەڵێن ئەمە تاهیری قەسابە. دەفەرمێ ئیشی قەسابی بۆ حەیوانی سەر بڕیوە، کۆڵێن نەوەڵڵا قوربان ئەمە زەلامی سەر بڕیوە. ئەمە کابرایەک هەل لە بازاڕە یەکجا سەری هەڵبڕیوە، خێزانەکەی جوان بۆ سەیری کردووە، یەکسەر سەری لە لاشەی جیا کردوێتەوە، بۆیە ناویان ناوە تاهیری قەساب، حەیوان سەر نابڕێ، زەلام سەر دەبڕێ. هەموو ئەم سجنە لێ ئەترسێ، خۆی لە بەڵای لا دەدا.
بەڵام ئەم شوێن کەوتوی پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێ ئەم ئینسانە پێویستە کۆت و زنجیر لە قاچی بکەینەوە ئەمە داماوە نافەرمێ ئەک نەعلەتی خوای لێبێ ئەک خوا لە ناوی بەرێ لێ نزیک دەبێتەوە وردە وردە حتا قسەی بۆ دەکا وای لێ دەکا دەڵێ کاکە کۆت و زنجیرەکەی لێ بکەنەوە لە زەمانی منە بەخوا پەلاماری کەس نادا دەیهێنێ دەست نوێژی پێدەگرێ دوای دەفەرمێ هەموو نوێژەکان من ئیمامەتتان بۆ دەکەم تا هێلی قەساب دەبێت تۆ قامەتی نوێژمان بۆ بکەی ئەم پیاوە دەگۆڕێ باسی ئیمان و خواناسی و خۆشەویستی محەممەد صلی الله علیه و سلم ئەچێتە دڵ و دەرونیەوە وای لێدێ دەڵێ من چێشتی سجنەکە لێ دەنێم و قاپەکانیشیان بۆ دەشۆم بۆی خزمەتکاری ئەو خەڵکە بکەم کە بەر دەبێ بە عەفواتی عام لە ساڵی 1950دا دەبێتێ یەکێک لە پیاوچاکانی ناو ئەو مومەتە ئەوەی کە شوێن کەوتووی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەگە حەز دەکا پێغەمبەر خۆشی بوێ ئەبێ ئاوا بێ پێغەمبەر ئەو کەسانەی خۆش دەوێت کە خەڵکی هیدایەت دەدەن بەرەو چاکە نەک نەعلەت و نەفرەت لە خەڵک بکەن ئەم خەڵکە زۆری ئیسلامە با دڵی کەس نەڕەنجێنین مەردی ئەوەیە بتوانین دڵی تۆراو بەجێبێنین هەر هەموو لە یەک نەژادین با برایەتی بنوێنین کە مادام هەموو برابین بۆچی لە یەکتر بخوێنین دەبا لە جێی هەموو دڕچێ هەوڵ بین گوڵێ بڕوێنین پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەگەڵ ئەم میلەتی کوردەدا ئاوێتەبوونێکی عەجیبی هەبووە و هەشێتی و دەشیبێ بەویستی خوای گەورە تا قیامەت لەگەڵ خەمەکانماندا ژیاوە بە سەدان بەسەر هات هەیە حەیفە بفەوتێ و ئەم ڕۆڵەی میلەتی موسڵمانی کوردە نەیویستێ بە سەراتێکتان بۆ دەجێڕمەوە کە زانای بەناوبانگی کورد کە ئێستا شکول لە ژیانایە و لە وڵاتی ئیمارات ژیان بەسەر دەبا مامۆستای زانکۆیە دکتۆر مستەفا پێنجوێنیە مەلا مستەفای پێنجوێنی کە دکتۆرای هەیە و دکتۆر مستەفا پێنجوێنی مەشهورە مامۆستا بۆ لە زانکۆکانی عێراق و دواتر بەهۆی زروفی عێراقەوە چۆتە دەرەوە ئێستا لە دەرەوەش مامۆستای زانکۆیە و کەسایەتێکی گەورەی جیهانی ئیسلامە بەسەراتێکمان بۆ دەژێڕێتەوە لە دەیان و وێزگەی ژیانیدا باسی کردووە دەفەرمێ فەقیهی مزگەوت بووم بۆ فێربوونی قورئان و حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم وەکو هەنگێک کە بەدووی شیرەی گوڵا دەگەڕێ ئاوا دێ بەدەی ئەم کوردستانە گەڕاوم شار بە شاری کوردستانی عێراق و ئێران گەڕاوم مەلایەکی باش لە هەر شوێنێک هەبێ زانستێکی لێ وەرگرم تا ڕۆژێکیان ڕێم کەوتە گوندی شێخ هەڵمارێن چوومە خزمەت مامۆستا مەلا محەممەدی شێخ هەڵمارێنی کە گوندێکە بینیم مامۆستایەک لە ڕووی زانستی شەرعی و قورئان و سونەتەوە دەریایە لە ڕووی خواناسی و خواپەرستی و وەرع و خۆ بەکەمزانین و میهرەبانیشەوە ئەولیایەکی خوایە لە خزمەتی مامەوە دەرسم خوێن مامۆستا لەگەڵ ئەو هەموو عیلمەدا حتا بڵی پیاوێکی نەرمونیان و محتەرەم بوو زۆر ڕێزی لەو کەسە دەگرت کە دەرسی پێدەکوت و تەکەبوری بەسەردا لێ نەیەدا لێت تووڕە نەدەبوو بە نەرمی دەرسەکانی پێدەکوتین مامەوە و زۆر دڵم بە خوێندنەکەم خۆش بوو بەڵام قەدەری خوا تووشی نەخۆشیەکی زۆر سەخت بوو تووشی نەخۆشی سکێشە بوو و لێی کردم بە زەحیری و سکچوند و لە ڕووی جەناوتان و هەرچی لە سکما بوو هاتە دەرەوە دکتۆر و شتێکیش لەو زەمانەدا زۆر کەم بووە دەرمانی کوردەواریم بەکارهێنا و هیچ سوودم لێ نەبینی ناوسکم یەک پارچە وەکو ئاگر دەقوڵا خۆم بۆ پاک نەدەکرایەوە فەقەیەکی هاوڕێم جلەکانی بۆ دەشتم تەنانەت بە یەکجاری لە جێگادا کەوتم و لە قاچ کەوتم هیچ هێز و گوڕم نەما خۆم ئامادە کرد بوو لەم بێکەسی و غەریبێدا جام بدەم و بمرم و وەسیەتم کرد شەوێکیان بەدەم سڵاوەت لەسەر پێغەمبەرەوە صلی الله علیه وسلم خەوم لێکەوت لە خەوما بینیم کۆمەڵە خەڵکێک دەوری کەسێکیان دا وەکو ئەو کەسە زۆر نادار و گەورە بێ زۆر خاوەن ڕێز و قەدر بێ لە خەوەکەشمە ئەمزانی من نەخۆشم توانای جوڵەم نەماوە لە جێگاکەی خۆمدا بانگی کەسێکم کرد کتم لە ڕای خوارا پێم بڵێ ئەو قەڕەباڵغی و دەنگە چییە وتی نازانی ئەوە پێغەمبەری خوایە صلی الله علیه و سلم ئەوە پێغەمبەری خوایە و خەڵکی لە دەورنی و پرسیاری لێ دەکەن وتم من ناتوانم هەستم تو خوا لەبەر خاتری خوا بە پێغەمبەری خوا بڵێ با ئەویش بە جوبریل بڵێ جوبریلیش بە خوای گەورە بڵێ شیفام بدا و ڕزگارم بێ لەم نەخۆشیە ئەفەرمێ لەو کاتەدا بووم مامۆستا بەڕێز مامۆستا مەلا محەممەدی شێخ هەڵمارێنی عادەتی وا بوو بەیانیان کە لە ماڵەوە دەهات ڕاستەوە خۆ دەچۆ مزگەوت بۆ نوێژی بەیانی نەداهاتە حوجرەی فەقیهەکان بەڵام ئەو بەیانیان هات و دەرگاکەی کردەوە و سەلامی کرد و
مامۆستا قەت بە فەقێ ناوی فەقەکانی نەدێنا هەدێ فەرموو مامۆستا وتی مامۆستا مستەفا موژدە لێ بێ بەڕقیەکەت گەیشتە لای خوای گەورە بەبێەوەی من هیچ بڵێم دەرگاکەی داخستەوە ڕۆیشت هەستم کرد لەشم سووک بووە ئەو ئازارە بەهێزەی لە ناو سینە و دڵ و جگەرما بوو وەکو ئاوێکی ساردی پێداکەی گڕەکەی دامرکایەوە باش بوو هەستامەوە سوێن دەخوا دەفەرمێت تا ئێستا ئەو نەخۆشیەم جارێکیکە نەگرتوێتەوە مامۆستاکەش ئەو شەوە لە خزمەت پێغەمبەرەوە صلی الله علیه وسلم ئەم ڕوح و دڵ و دەروونە ئەم خەمخۆریە بۆ دینی خوا وا لێ دەکات لە خۆشەویستانی پێغەمبەری خوابی صلی الله علیه وسلم دووەم پێغەمبەری خوا چێی خۆش دەوێت کەسانی تەبای خۆش دەوێت هەر کەسێک تەبابێ لەگەڵ خەڵکە هەر کەسێک خێزانەکەی خۆت سیرکە هەر خێزان و ژن و مناڵێک لەناو خۆیاندا تەبابن هەر کۆمەڵە خزم و کەسوکارێک لەناو خۆیاندا تەبابن هەر میلەتێک لەناو خۆیاندا تەبا و ڕێک و پێک و بەزەیان بە یەکا بێتەوە بە دەم یەکترەوە بن پاروی دەمی خۆیان بخەنە دەمی یەکترەوە وەڵڵی پێغەمبەری خوا ئەوانەی خۆش دەوێت لە صحیحی بوخاری و مسلم هاتووە دەفەرمێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەصف و ستایشی قەومێکی کرد کە لە ساڵی حەوتەمی کۆچیدا موسڵمان بوون یعنی نزیکی 17 ساڵ بوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەر بوو ئەمجا ئەمانە موسڵمان بوون لەگەڵ ئەبوو موسای ئەشعەریدا هاتنە مەدینە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سەیری ڕەوشت و ئەخلاقی کردن مەدحی کردن فرموا إن الأشعريين إذا أرملوا في الغزو أو قل طعام عيالهم بالمدينة جمعوا ما كان عندهم في ثوب واحد ثم اقتسموه بينهم في إناء واحد بالسوية فهم مني وأنا منهم فرموا قومي أشعري كان هوزي أشعري قومێکن صفەتی جوانیان ئەوەیە کە سەرنجی پێغەمبەری خوا ڕاکێشاوە کاتێک لە جیهادا بن لە جەنگی کافراندا بن بۆ خۆیان سریە و فەوجەکەیان بەیەکەوە بوو کە خواردنیان کەم دەبێتەوە یان کە لە شارا نیشتەجێن و خزمانیان بە دەوری یەکەونە و سەی دەکەن گرانی ڕوویداوە و نانیان نییە لە جەنگا بنیان لە ماڵەوە دیانن هەموو خواردنەکانیان تێکەڵاو دەکەن یەکیان زۆری هەیە یەکیان هیچی نەماوە یەکیان کەمی هەیە دێنن هەرچی قەومەکەی خۆیانە کۆی دەکەنەوە چی خۆراشیان هەیە لەسەر شوێنێک ڕۆی دەکەن و تێکەڵاوی دەکەن زۆر و کەم هەرچی هەیە نەکەس هیچ لە ماڵی خۆیان نایەڵێتەوە دوای ئەوە بە قاپێکی بە یەکسانی دێنن بەسەر هەمویاندا دابەشی دەکەن یەکیان ناڵەجا من ئەو هەمووەم هەبوو خۆ فڵان کەس هیچی نەداوە نە با من کەمتر بخۆم و ئەویش وەک من تێر بێ پێغەمبەر فەرمووی هم مني وأنا منهم أو قومي أشعرية لمنن أو كسكاري منن ومن يشكم لأوان منيش لوانم إما السيري خومان كيد آوا تباين هر ولاتك هر ملتك قومك آوابو يقدل صوزبو بخوات خيزانك خود أقل آوا لناو يكا تبابوي والله بزانا مانجي مولودي بيغمبرت بيروز بوا أو بيغمبري خواه صلى الله عليه وسلم دفعه بخوا من يشكم لو خيزانا ئێوەش یەکێکن لە من ئێوە کەسی من و خۆشم دەون پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەر لە مەدحی ئەشعەریەکانە فەرمووی نعم الحي الأشعريون باشترین هۆس ئەشعەریەکانن لا يفرون في القتال ولا يغلون هم مني وأنا منهم ئەم جارەش فەرمووی ئەوان لە من و من لەوانم چونکە لە جەنگا ڕاناکەن پیاوی زۆر ئازان خۆزگە ناخوازن تووشی شەڕ بن بەڵام کە تووشی شەڕی دوژمنی کافر بوون قەت سەنگەر چۆڵ ناکەن و سەنگەری خۆیان نافرۆشن فەرمووی هیچ کاتیش لە دەستکەوتی حکومەت و ماڵی گشتیدا دزی ناکەن ئەمە بۆ هێزی سەربازیە هەر ئەفسەرێک هەر پێشمەرگەیەک هەر ئاسایشێک هەر پۆلیسێک هەموو ئەوانەی کەوا هێزی بەرگری ئەم وڵاتن ئەگە سەیری خۆتت کرد سەنگەرت بە دوژمن نەفرۆشت و خاشی خۆت هەڵزان فرۆشی دەستی دوژمن نەکرد سەنگەرت بۆ ناحەزانی کورد و کوردستان چۆڵ نەکرد و لە ماڵی گشتیشان نەدزی ئەفسەری وا هەیە قەت ئامادەنێ کڵۆیە شەکر بۆ منداڵەکانی بەرێتەوە لەوەی کەوا نەسلەی شوێنەکەی خۆیەتی ئەگە شتێک زیاد بە چاوی لێتی بیدا بە فەقیرێک ئەوانەشم بیستووە ئەوە پێغەمبەری خوا دەفەرمێ ئەوە لە منە و منیش لەوەم ئەوە خۆشم دەوێت ئەی ئەوانەی کەوا لەسەر سەرۆتی ئەم وڵاتەدا لەم کوردستانەدا دوای 4 ساڵ دەوام نەکردن لە پەرلەماندا کە هەرچی خێرە بۆ ئەم میلەتەش نەیان بووە بە چەند ملیۆنیش لێ دەدەن و دەیبەنەوە کابرایەکی سەر عەرەبانە و کورسیش داشەقەکانی خۆی دەسووتێنە لە نەبوونیدا تۆ بڵێ ئەوانە چ پەیوەندیەکیان بە پێغەمبەری خواوە هەبێ
بۆیە حکومەت لە مانگی مەولودی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەبێ لە جیاتی بروسکەی پیرۆزبایی یادی لەدایکبوونی ئەو ڕۆژە بێبەخۆیدا بچێتەوە با سەروەت و سامانی ئەم وڵاتە بۆ هەمومان بێ بە یەکسانی ئەگەر قەیران هەیە و ڕاستە با هەمومان وەکو یەک برسی بین با معاشی داماوێکی خانەنشین بە 6 مانگ نەبردرێ ئەی بۆ کابرایەکی بەرپرسی باڵا معاشەکەی کەم ناکرێتەوە ئەی بۆ کە خانەنشین دەبێ بە چەند ملیۆن وەردەگرێ وەکو گەز و مازوش دەیخوا و دەیخاتە گیرفانیەوە بەدەنگی ئەو خەڵکەش چۆتە سەر ئەو کورسیە مانگی مەولودی پێغەمبەر صلی الله علیه و سلم پێمان دەڵێ هەر شارێک هەر وڵاتێک هەر مەملەکەتێک هەر حکومەت و دەسەڵاتێک ئەگەر دەیەوێت پێغەمبەری خوای خۆش بوێ و پێغەمبەر ئەوی خۆش بوێ ئەبێت تەبا بێ تەباییش بە قسە نا تەبایی لە مەیدانی کردارە وەکو ئەشعەریەکان ئەو ئەشعەریانە زۆر درەنگ موسڵمان بوون بەڵام بەم سیفەتە جوانەیان خۆ نەخزمی پێغەمبەر بوون نە خەڵکی مەککە بوون نە عەرەب بوون پێغەمبەری خوا فەرمووی لە منن ئەوانە لە منن چونکە لە کاتی تنگانەدا بەدەم یەکەون پاروی خۆیان دەخانە دەمی یەکترەوە بۆی هەمویان بە یەکسانی بژین سێمیان بەجێهێنانی سونەتەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم کاتێک کەسێکت خۆش بوێ حەز دەکەی لاسای بکەیتەوە گەنجانی ئێمە یاریزانێکیان خۆش دەوێت حەز دەکەن قژیان وەکو ئەو بێ فامیلەکان وەکو ئەو بێ ملیوانکەیان وەکو ئەو بێ ئاساییە کەسێکیش پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆش بوێ سونەتەکانی جێبەجێ دەکا ئەو کاتە پێغەمبەری خوش سیر دەکا کە تۆ سونەتی ئەو جێبەجێ دەکەی بە دڵنیاییەوە خۆشی دەوی بۆ ئەوەی لە خۆشەویستانی پێغەمبەر بی صلی الله عليه وسلم سنەتی ئەو خۆشەویستە تازە بکەوە هەر یەکێک لە ئێمە سیر کە ڕەنبێ کەم و کوڕیمان زۆر بێ بەڵام لانی کەم لە یادی لەدایکبوونی پێغەمبەر صلی الله عليه وسلم بە کردار سنەتێک زیندووکەینەوە کات بەرەو زستان دەڕوا شەوگارێکی درێژە یەکێ لە سنەتە هەرە گەورەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شەو نوێژە دەی من بڕیار دەدەم لەم مانگەدا بەردەوام شەو نوێژێکم هەبێ لە نیوەشەوە هەڵمەستە یەک چارەک نیو سعات پێش بانگی بەیانی مۆبایلەکەت سعاتی جەرەسەکەت تەوقیت کە هەستە دەست نوێژە بگرە کاکە لانی کەم دوورکان نوێژ بە زۆر مەکە بۆی وەڕست نەبی دوای نوێژی بەیانیەکەشت بە جەماعەت بکە و بچۆ ماڵەوە ئەوە کەواتە تۆ سنەتێک لەم مانگەدا جێبەجێ کرد احتیمالی هەیە لێشت بێتە خو دوای مانگەکە هەر نەیفەوتێنی سیواکێک هەڵگرە بە پاک و خاوێنی بەڵام بە بۆگەنی نالێ بیکەیتە گیرفانتەوە سنەتی چێش تەنگاون نەکردۆ بیکە هەوڵ بدە سنەتێک جێبەجێ بکە ئێمە میلەتی کورد سوپاس بۆ خوای گەورە لە دێر زەمانەوە میلەتەکەمان عەشقی سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم حەز دەکەم بە سەراتەکان کە بۆتان دەجێڕمەوە هەمووی ڕاستەخینەی ئەم سەردەمە و هەمووی لەناو میلەتی خۆماندا بێت پیاوێک هەبووە لە مەنتیقەی پێنجوێن پیان وتووە دەروێش قادر ئەم دەروێش قادرە لە مناڵیەوە لە ئەوە ڕاهاتووە چەبلەر بۆ بەدەستی چەپی نانی خواردووە ئەوەی کەوا خەڵک بەدەستی چەپ دەیکا ئەم بەدەستی ڕاست کردوویەتی لە شوێنی تەوالێت و ئەوانەدا زۆر هەوڵی لەگەڵ خۆی داوە خۆی بۆ ڕانەهاتووە ئینسان لە مناڵیەوە چۆن ڕاهات تۆزە تەبیعەت گران تەرک دەکرێ ئەمیش بەردەوام بەدەستی چەپ دەخوا چەند فەرمودەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەبیستێ فەرمودەی خۆشەویستی خوا دەبیستێ لەسەر ئەوەی کەوا سنەتە ئینسان بەدەستی ڕاستی نان بخوا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم حەزی بەوە نەکردووە هیچ کات ئینسان بەدەستی چەپی نان بخوا بیبا بۆ دەمی و بەدەستی چەپیشی خۆی پاک بکاتەوە ئەم پیاوە ئەم دەروێش قادرە پیاوێکی دڵساف بێزیان بۆ خەڵک ڕوح سووک خەڵکی خۆش ویستووە و خەڵکیش خۆشیان ویستووە یەک شتێک کە مەراقە لە دڵی ئەوە خوای گیان پێغەمبەری خوا فەرمانی پێکردم بەدەستی ڕاست نان بخۆم و من ئێستا ناتوانم هەرچەند مەحاوەلە دەکەم خۆم بۆ ڕانایە دوات چارە بیر دەکاتەوە دەستنوێژ دەگرێ و دەچێتە سەر بەرماڵ و دەڵێ خوای پەروەردگار یا ڕەبی خوای بۆ خاتری گەورەی خۆت و خۆشەویستی پێغەمبەر صلی الله علیه وسلم کارێکم لێ بەسەر بێنی دەستی چەپم بشکێ کە دەستی چەپم شکاو لە تەختە و گەچ چابوو ناچار دەبم خۆ هەر دەبێ نان بخۆم بەدەستی ڕاستم فێر دەبم سبحان الله دوو سێ ڕۆژی پێ ناچێ خوا دوعاکەی ژیرا دەکا و دەکەوێ و دەستی چەپی دەشکێ دەستی چەپی لە تەختە و گەچ دەژیرێ ماوەیەکی زۆری پێوە دەبێ بە پیسی دەشکێ حتا دەستی چەپی چاک دەبێتەوە ناچار دەبێ بۆ ناخواردن بۆ ئەو پێداویستیانی تر دەستی ڕاستی بەکاردێنێ بەڵێ ئەو کاتە سونەتەکەی پێغەمبەری خوا جێبەجێ دەکا حەز دەکات دەستی بشکێ بەڵام سنەتێکی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پشت گوێ نەخا دەی با ئێمە وابین با هەوڵ بدەین سنەتەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زیندووکەینەوە
خاڵی چوارەم ڕەوشتی جوان. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دەفەرمێ ئین من ئەحەبکم ئیلەیە وئەقڕەبکم منی مەجلیسا یەومە القیامەة ئەحاسینکم ئەخلاقا. لە هەموو کەس خۆشەویستتر لەناو ئێوەدا بەلای منەوە و لە هەموو کەس نزیکتر لە ئێوە لە مەجلیسی من لە قیامەتە لە کاتی حەشر و نەشرە لەسەر حەوزی کەوسەری پێغەمبەر صلی الله علیه و سلم ئەو کەسانەتانن کە ئەخلاقتان جوانە. ڕەوشتە جوانەکان لە هەر کەسێکا بن پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خۆشی دەوێت. لە حەدیثێکا کە ئیمامی ترمیزی بە حەدیثێکی حەسەن ڕیوایەتی کردو بە سەنەدێکی حەسەن دەفەرمێ السەمت الحەسەن والتؤدة والاقتصاد جزء من 24 جزءا من النبوة. دەفەرمێ سیمای کراوە ڕەزا سووکی ئینسانیشی مۆڕ و مچ و دڕ و گرژ نەبێ. ئەو کەسەی کە ئەم سێ سیفەتەی تێدا بێ یەک لەسەر 24 پێغەمبەرایەتی وەرگرتووە و پێغەمبەری خوا خۆشی دەوێت. یەکەم دەموچاوی کراوە و ڕووی گەش و خۆش. دووەمیان نەرمونیانی و لەسەر خۆی و زوو هەڵنەچوون. سێمیان میان ڕەوی لە هەموو شتێکان میان ڕەو بە نە ئەم سەر و نە ئەو سەر، لە بەخشندەییدا، لە دەست نوێژدا، لە خۆشەویستیدا، لە تووڕەبووندا هەموو شتێک میان ڕەو بە. لە دینداریدا خەتی ناوەڕاست بگرە و میان ڕەو بە و توندڕەو مەبە، شلگیریش مەبە واز لە شتەکان بێنی. حەقی خۆشت وەرگرە، ستەمیش لە خەڵک مەکە. بێدین مەبە، توندڕەوێکی دینیش مەبە، خەڵک دەسەر دین سەر بڕی. ئاواش مەبە، دیندارێکی سەلامەت بە. پێغەمبەری خوا دەفەرمێ بەشێک لە 24 بەشەی پێغەمبەرایەتی دووەرگرتووە. ئەمە چوار خاڵ بوو کە بە جێبەجێکردنیان بەویستی خوای پەروەردگار دەبین بە خۆشەویستی پێغەمبەر صلی الله عليه وسلم. ئومێدەوارم لە مانگی مەولودی پێغەمبەری خوادا صلی الله عليه وسلم زۆر سڵاوەت لە دیداری ئەو خۆشەویستەمان لێ بدەین. بە سڵاوەت لێدان لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خوامان لە ڕازی دەبێت، گوناهمان لەسەر ڕەش دەبێتەوە، چاکەمان بۆ دەنووسرێ. هەر یەکێک لە ئێمە با بڕیار بدا بەلانی کەمەوە ڕۆژی تەسبیحەکەت دەربێنی و 100 سڵاوەت لەسەر پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لێ بدەین. ڕوو دەکەینەوە ڕوحی هەمیشە زیندوی سەردار و سەروەرمان و پێی دەفەرمووین هەر کە مانگی مەولودی تۆ ساڵانە دەگەڕێتەوە. باوەڕ فەرموو لەم دەڤەرە بەشنەی شەماڵی ڕەئەفەت و ڕەحمەتە بێوێنەکەی تۆ هەموو دڵمان دەژێتەوە. گیانمان لە سایەی یادتدا پشوو دەدا و دەشنێتەوە. لە حورمەتی شکۆی یادت لە خۆشی ناو و باسی تۆ چی ئازار و ئۆف و ژانە هەموویمان بیر دەچێتەوە. ئەی پێغەمبەر صلی الله عليه وسلم، ئەم گەلە خێر لە خۆ نەدیوەی ئومەتت بەدڵ قەناعەتی وایە ئەگەر هەبێت ڕێگەیەکی سەرفرازی، ئەگەر هەبێت هیوا و ئومێدێک بۆ سبەی، ئەوە تەنها لە پەیامەژین بەخشەکەی تۆی مامۆستا و پێشەنگدایە کە سەراپای هەر ڕەحمەتە و بەخششی گەورەی خودایە. گەورم مەولام، لەم سەرزەویە هیچ کەس وەک تۆ نەبوو، وەک تۆ نییە. خەڵکی دێن و دەچن دەمرن، بەڵام ناوی شیرینی محەممەد هەتا ئەبەد هەر زیندووە و پایەدارە و هەرگیز مردنی بۆ نییە. ئەوە نییە بانگی محەممەد 5 فەرزە لە مزگەوتی شێخی چۆڵی لە هەولێر و لە خانەقاکەی بیارە و کاگەحمەدی سلێمانی و لە مزگەوتی والی سنە و نەک هەر لێرە لە کوردستان لەسەر جەم مزگەوتەکانی چوار قوڕنەی ئەم دنیایەدا ناوی شیرینی تۆ قوربان هەر بڵند و شکۆدارە و تەنها ساتێک نەوی نییە. سادرودی خوددا لەسەر، سڵاوەتی خوددا لەسەر ئەی ئەو مامۆستا گەورەی لە ڕازگۆیی، لە دڵسۆزی، لە دڵپاچی، لە خەمخۆری، لە مێژوودا وێنەت نییە. یا ڕەبی خوای ڕەحممان پێ بکەیت. یا ڕەبی خوای گەورە لە خۆشەویستانی ئەو محەممەد المستەفایە قبوڵمان کەی. خوای کردار و گفتارمان بە شێوەیەک بێ کە پێغەمبەری خوا قبوڵمان کا لە خۆشەویستانی خۆی. یا ڕەبی خوا لێت دەپاڕێنەوە لە مانگی مەولودی پێغەمبەرین صلی الله عليه وسلم شێت و شەیدای ڕەفتار و سونەتەکانی ئەو خۆشەویستەمان کەی. یا ڕەبی خوای سونەتەکانمان لەسەر ئاسان کەی. خوای پەروەردگار لە ڕۆژی قیامەتە مەینەتی دنیامان بە خواردنەوەی کووپێک ئاو لە حەوزی کەوسەری پێغەمبەر صلی الله عليه وسلم لەبیر بەریتەوە. خوای گیان لە ڕۆژی قیامەتە لە چاوپێکەوتنی خۆت و لە شەفاعەتی پێغەمبەری خوا بێ بەشمان نەکەی.
يا أرحم الراحمين لما نجي مولودي بيغمبري خوادا يا ربي خواه شفاي نخوش كام بدي يا ربي خواه هر کسی نخوش خواه شفای بخیری بو بنیری هر کسی جستی به آزار شفای بدی هر کسی دلو درونی ناراحت خواه دل خوشی بکی يا ربي خواه اواني مردون لگناهیان خوش بی يا ربي خواه لمردوکان من خوش بی اواني دل بخم و تعزیبارن خواه فرحی بخی دلیان و صبوریان بدی يا ربي خواه ام کردستان من پارس راوکی خير وبركتي خوت من بسر باريني لبلا ومصيبت من باريزي أولاد من صالح كي أو أولادي نخوا بي خلاط كي خزانة كان من تباكي ملتك من تباكي لخو خورينا وتباينا وخو خواب من باريزي عاقبتي هم ولايك من بخير بجاري آمين آمين والحمد لله رب العالمين. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون.